سلام علیکم قوتابیانی بەڕێز ئێوە شیکای ڕاهێنانەکانی بابەتی ناو لە ڕووی ژمارۆ کە بریتیم لە ناوی تاک و ناوی کۆ لە ڕاهێنانی یەکەم سنای دەکەن لەم دەقە ناوە تاکان دەربهێن و بیانکە بەکۆ ناوە تاکان مرۆڤ دەتە مرۆڤان نەخشتە نەخشان زێدەست بە زێدەستان کارێکتە کارانێک ئاگرێتە ئاگران پارەتە پاران پول دەبتە پولان ئەوانە ناوەکانمان دەرهێنا لەوانەیە زیاتریش دەوێت توانین بۆ خۆت بەکاریان بهێنی ڕاهێنانی دوم دەڵێ هەر لە دەقێکی سەرەوە ناوەکۆیەکان دەربهێنە و نیشانەکانیان دیاری بکە. ساڵان بە نیشانەی ئان کۆکرایتەوە، پیاوان بە ئان کۆکرایتەوە، ژنان بە ئان کۆکرایتەوە، نەوەکان بە ئان کۆکرایتەوە، هۆکارەکان بە ئان کۆکرایتەوە. ڕاهێنانی سێیەم دەڵێ نیشانەی ڕاست و چەوت بۆ ئەمانەی خوارەوە دابنێ. دەڵێ لە زمانی کوردی خاڵی یەکەمەوە لە زمانی کوردی یەک نیشانەی کۆمان هەیە، ئایا ئەوە ڕاستە یان هەڵەیە؟ دەڵێ مامۆستا ناوەڵا هەڵەیە، لەبەرئەوەی ئاتمان هەبوو، هاتمان هەبوو، جاتمان هەبوو، واتمان هەبوو. ئەوانیشم هەبوو کە بریتین لە نیشانەی کۆ، کەواتە بۆیە وەڵامەکە هەڵەیە. خاڵێکی تر دەڵێن ناوی تایبەتی کۆ ناکرێتەوە، مەبەست لێ چییە؟ ناوی تایبەتی واتە ناوی مرۆڤەکان. دەتوانین بڵێ دەتوانین بڵێ وەڵای بڵێ محەممەدان؟ ناتوانین. ناتوانین بڵێ وەڵاهی ژاڵان، ناتوانین وەڵاهی بڵێ ژیلان. ئەدی لەبەرئەوەی ناوی تایبەتی تایبەتە بە مرۆڤ ناتوانین کۆیان بکەینەوە، کەواتە بزەبت وەڵامەکە ڕاستە. خاڵی سێیەم دەڵێ لە زاری سەبوور لە هەموو دۆخێکدا بۆ کۆکردنەوە نیشانەکانی یێن، یێت، یێت بەکار دێن. نەخێر. هەڵەکە ئەلێرا نیە قوتابیانی بەڕێز، دەڵێ لە هەموو دۆخێکدا دەتوانین ئەو نیشانانە بەکار بێنین. نەخێر ئەوە لە هەموو دۆخێک وەکو نیشانە بەکار نایە، بەڵکو تەنها لە دۆخی دانەپاڵ ئەو نیشانانە بەکار دێن. باشە تەنها لە دۆخی ها لە دۆخی واتە لە بار یاخود لە وەزعی دانەپاڵ ئەو نیشانانە بەکار دەهێنین. چوارەم و کۆتایی دەڵێ هەردوو وشەی کوڕان و کاروان ناوی کۆن. کوڕان ڕاستە ئەو ئانە نیشانەی کۆیە بەس ئەو ئانە ی کاروان نیشانەی کۆ نییە. بۆچی؟ ئەو کاروانە تەماشایکە لەگەڵ کوڕانی. ئەو ئانە بیلادی ئی خۆیتی ئی وش ئی ناوی کاروانە بیلادی وشەکە ئی خۆیتی چونکە ئەگەر لای دەم مانای تێک دەچی بەڵام ئی کوڕان ئەو ئانە نیشانەی کۆیە بۆچی چونکە ئەگەر لای دەم مانای تێک ناچێت تاین بڵێ کوڕ تەواو کوڕ واتای هەیە یان نە بەڵێ کەواتە ئەو ئانە نیشانەی کۆیە بەڵام ئی کاروان نیشانەی کۆ نییە بۆیە دەڵێن وەڵامەکە هەڵەیە. ڕاهێنانی چوارەم دەڵێ پێنج پەندی پێشینان بهێنە و دوانیان ناوی تاکیان تێدا بێت و سیانیان ناوی کۆیان تێدا بێت ناوەکانیش دیاری بکە. نمونە بۆ ناوی تاک دەڵێ قسە لە زارێک دەکەوتە شارێک ها زارێک شارێک ئەوە ناوێکی تاکە. دووهەم لە بۆ ناوی تاک دەڵێ گوڵ لەسەر لقی خۆی ڕەنگینە بەردیش لە جێی خۆی سەنگینە ئەها گوڵ و لق هەردووکیان ناوێکی تاکن ئەوە دوو ناوە تاکەمان دەستنیشان کرد. ئەو زار نمونەی پەندی پێشینان بۆ ناوی کۆ دەڵێ پیاوانی زانا لە دێ و لە شاری ئەڵێن عەقڵی سوک گرانە باری. لێرەدا تەمەشایکە پیاوانی زانا باشە ئەو لێردا ناوی کۆمان بەکار هێنا نمونەش کە دەرێ خاڵان خوارزا مەزن کرد مامان برازا بزر کرد واتە خاڵەکان خوارزای خۆیان بڵند دەکەن بەڵام مامەکان برازاکانی خۆیان نزم دەکەن و بە ئسف و سەنایان ناکەن ئا خاڵان ناوێکی کۆیە مامان ئەویش ناوێکی کۆیە خاڵە بەخۆی خاڵە خاڵ واتە برای دایکت دەکا مامانش ئەو برای بابتە باشە نیشانەی کۆی ئانی چۆتە سەر کەواتە ناوێکی کۆیە سێم دەڵێت تاکەی قوڵکەم لە دوژمنانم وانوچی چەقۆ گەیشتە ژیانم ئەوە پندێکی پێشینانە ها دوژمنان دوژمنان بەخۆی دوژمن ئەوە ناوەکەیە کە بیگۆڕی لە بۆ کۆ دەبێتە دوژمنان ئەوە ئانی چۆتە سەر کەواتە ناوەکە ناوێکی کۆیە لێرەدا هاتینە کۆتایی بابەتی ناو لە ڕووی ژمارۆ تا ڕیکۆردیشتر هەر شاد و سەرفراز و کامەران بن بیرتان نەچێت لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە دەتوانیت سوود لە پرسیارە هەڵبژاردنەکان وەربگریت لە کۆتاییشدا وەڵامی نمونەیی دانراوە تاوەکو ئاستەکەی خۆت تێست بکەیت سلام علیکم ورحمة اللە وبرکاته.